گەلێم چ بوو گەلۆ چ بوو میرا خوێنا مێرا ڕژاند ئاگر زێرێ بووها حەلان دارێ زۆرێ پارسو شکاند هێ دپرسن گەلۆ چ بوو مافێ مرۆڤا قەت نەما گڕاوێ گرتە سەر چەما ئاشتی لەسەر زەڤیێ نەما هێ دپرسن گەلۆ چ بوو ساغوونە ساغ بناخ کرن دارژ قورمێ وێڕاکردن سەر ئانیا مەداغکردن هێ دپرسن گەلۆ چ بوو داغابن دەستیێل مەدان ئەم هشتن بێ پشت و خودان خنجەرژی پشتێ ڤەلمەدان هێ دپرسن گەلۆ چ بوو خاک و ملەت پارچەکردن تار و مار و ونداکردن ئارمانجا خۆپسەری برن هێ دپرسن گەلۆ چ بوو مخابن مەسوود ژێ نەدی لە مافێ خۆم نەبوون خۆدی زاروێ خۆمە نەکرد فەدی گۆ بپرسن ڕۆکێ چ بوو چما ئەمانە بێ وەڵات کانی ئەو قاسکار و خەبات کا خویناش خاکێر بوو خەلات هێ دپرسن گەلۆ چ بوو سەرسەرێ کووردا بوو قیران کێف و خۆشی بوو ئێش و ژان مەلیۆنە مانە بێ ستان هێ دپرسن گەلۆ چ بوو پرس و گۆمانە ئەسخوارم بدیرۆکم خۆدی وارم دڤم بێژم لێ نکارم نە ئەستەنێ زانم چ بوو نە ئەستەنێ زانم چ بوو